زیاتر لە 12 ساڵە من لە شاری سلێمانیمە، لە مانگی شەشی 2003 تا ئێستا من لەم شارەم. ئەوەندە هۆگیری سلێمانی بووم، ینی وەکو کەسێک کە خەلکی سلێمانی بێ، سلێمانی زۆر خۆش بوێ، چۆن دەتوانێت دوور کەوتەوە؟ بۆ من لەوانەیە زۆر قورسریش بێ، بەڵام لە هەمان کاتدا دهۆکیشم خۆشەوێ. نووسینگەی هەولێر داخست، نووسینگەی دهۆک داخرا، لە ماڵەوە ڕەوشێکی نەتەبی هاتە پێشەوە. برادەر، حتا من قەناعەتت هەبێ، سەیارێکی خۆم لە بیر چوو، هەر سەیارێکی خۆم نەمتوانی بێنم، نەمتوانی جلوبەرگەکانی خۆم بێنم. بە هەر حالێک بێ، ڕەوشێکی وا هاتە پێشەوە، زۆر هەستیار، زۆر قەلەق، زۆر ترس. لەبەرەوە من ناچار بووم هەر ئەو شەو بێم بۆ شاری سلێمانی. تەمەناشەکەم ئەو ڕەوشە دووبارە نەبێتەوە. لەبەرەوەی ئێمە میدیاکارین، ئێمە وەکو NRT تاکی کەناڵی ئەهلی بێلانین، ئێمە خزمەتی هەموو لایەک و هەموو خەلکی کوردستانەکەین. لە باژارێ دهۆکێژی ئەم بتنێ کەناڵێ ئێکانە بووین. گۆل دهۆکێ هەل دەستپێکا دروست بوونە NRT حتا نوکە زۆرترین خزمەتا دهۆکێ مەکریە، زۆرترین ڕۆمال دهۆکێ مەکرینە. ئەو کەناڵە بووین کو خەلکێ دهۆکێ گەلێ گەلێ حەشمەت کرد. گەلو ئەوە دەستەواژێکی کرمانجیە، بە تایبەتی لە باکووری کوردستان و لە ڕۆژاوا زۆر بەکاردێت. گەلو یعنی بارزانی، هاوڵاتیان، هاو نیشتیمانیان. من ئەو زۆر بەکارم هێنا، بە تایبەتی لە سەرەتای دامەزراندنی NRT ئەو بوو لە هەرێمی کوردستان کۆمەڵێکی ئەحداث دروست بوون، ئەو ئەحداسەکانی حەڤەی شوبات، دواتر کە NRT سوتا سەر لە نوێ دەست پێ کردەوە، ئەو ئەحدەسەکانی سوتانی بارەگاکانی یەکگرتوو لە بادینان، لە ڕۆماڵەکانی خۆمان، بە تایبەتی لە بەرنامەی مایکی خەرک، ئەو کاتە ئەو گەلوو هەنی زۆرترین دەختیەمان هەبوو، ئەو مەسەلەحە زۆر بەکارم هێناوە. حتا لە بادینان، لە زۆر ناوچەی تریش ئێستا کە بانگی من ئەکەن گەلوو، یعنی من بەوە ناسراوم، زۆر جار وەکو ناسناوێکیشە بووم، گەلوو. ئەو ئیمپراتۆر کە ئەو دەستەواژەیە برادەران بە منیان داوە، ئەوە لە خۆشەویستیایە. یعنی من یەکێکم لەو کەسانە کە عیلاقاتم لەگەل هەموو ستاڤی NRT ە، زۆر زۆر عیلاقاتێکی باشیشم هەیە. هەموو کاتێک هەوڵەدەم کە بچمە ناو تەلەڤزیۆن، خەندە بخەمە سەر لێوی هەمووان بە قسەی خۆش و بە پێکەنین و بەوەوە. بجار ئەوانیش ئەو مستەڵەحات بۆ خۆشیان داناوە کە لە NRT هەموو ستاڤەکەی لە من بە ئیمکانیاتتر، لە من بە زیرەکتر، منیش بەشێکی بچووکیم لە تەواوکردنی شیاوان. کەسێکی زۆر زۆر کراوەمە، زۆر دەم بە خەندەمە، بەڵام لەسەر شاشە ئەو جدیەتی منیش ئەوە حەقە جدی بم. لەبەرئەوە ناکرێت بچمە سەر شاشە باسی وەزعی هەرێمی کوردستان، باسی کومەڵێک پێشهات و کومەڵی بابەتی زۆر گرنگ بکەم، زۆر بە خاو و بە بێ قیمەتەوە باسی بکەم. بۆ هاوسەرگیریم لێرە نەکردووە؟ منیش بیرم لەوە کردووە، زۆر جار بیرم لەوە کردووە کە هاوسەرگیری لێرە بکەم، بەڵام ئەویش شانس و نسیبە، شانس و نسیبە. بۆ یەکەم جار ئێستا ئاشکرا بکەم کە ئەو کەسەی هاتووتە ژیانی منە لە رێی NRT ەوە بووە. ئەو کاتە کە کەناڵی NRT سوتێنرا، ئێمە جارێکی دیکە دەستمان پێکردەوە. ئۆفیسی دهۆک سەر لە نوێ تەئسیسمان کردەوە، کارمەندمان وەرگرت. چوومەوە، یەکێک لەو کارمەندانە پارێزەرێک بوو، هاتبوو ئەوێ، کەسێکی زۆر موحتەرەم و رێکوپێک بوو. منیش هەر بە بوونە ئیشەوە ئیتر عیلاقەتیان پەیوەندەکان گەشەی کرد. دوای 2 ساڵ زیاتر، 3 ساڵ لەوانەیە بڵێم، پەیوەندی خۆشەویستیمان هەبوو. خۆشببختانە هەر خەلکی ناوچەی ئێمەش دەرچوو، کۆچەری هاوسەرم کە ئێستا هاوسەرمە، هەر خەلکی ناوچەی ئێمەش دەرچوو. هەر کەسێک لە ژیانە، بە تایبەتی لە تەمەنێکی دیاریکراوە، کەسێکی خۆشەوێ، ئەگەر پێشی نەرێ، ئەگەر لە خەیالا بێ، ئەگەر لە دووریشەوە بێ، هەر خۆشی ئەوێ، هەر مەسە بۆ دروستە بێ. ئێجا خەلکێک هەیە شانسی هەیە کە ئەم خۆشەویستی دروستە بێ، بۆی پێگە. خەلکێکیش هەیە نەگبەتە، پێی ناگا. منیش وەکو هەر کەسێک، منیش کەسێکم خۆشویستوە، زۆریشم خۆشویستوە. یەکەم جار ئەتوانم بڵێم لە ئەخیری نەوەتەکانی سەدەی ڕابردوو کەسێکم خۆشویستوە، چەندین ساڵیش بەردەوامیش بوون، حتا هەوڵیشمان داوە زۆر نزیک بینەوە، بەس کۆمەلێک کۆسپ هەبووە، کۆمەلێک تەگەرە هەبووە. ئەو کۆسپ و تەگەرانە گومانم هەیە کۆمەلێک خەلک لە بینی ئێمەیان دروست کردبێ. بە هەر حال پێی نەگەیشتوم. ئێستاش زۆر خۆشم ئەوێ، زۆر فەراغێکی زۆریش هەموو فەراغەکانی لە ژیانی منە پڕ کردوتەوە. کەسێکە زۆر لێز لە منەگرێ، زۆر لێز لە عایلەکەی منەگرێ، زۆر لێز لە دایک و باوکی منەگرێ، ڕێز لە خوشک و براکانم ئەگرێ. لەوانەیە چەند مانگی داهاتوش ئیتر هەکار نهێریش ببێ بە باوکی. ئەو پارە کە NRT بوو من لە ژیانی ئێستادا من لە NRT نیم بوو مەسەلەی مووچە، لەوانەیە مەسەلەی مووچە بەشێک بێ، بەڵام بەشە هەرە ئەساسێکی خۆشەویستی منە بۆ ئەم کەناڵە، خۆشەویستی منە. لەبەرئەوە من لێرەمە بوو سلێمانی و دهۆک ئەو هاتوچوویە و هەموو مەسروفە لەم کاتەیە ئەو معاشێکە بوو من لێرە تەرخانەکەی بڕوا بکەی گەلێک مانگ بەشی من یانی بەشی مەسروفاتی تایبەتی من ناکا. بەس الحمدللە الحمدللە ڕەوشی ماڵەوە زۆر باشە و ئەوەی بۆ خێزانیشم کڕیوە باوکم وەکو هەدیە بۆ خۆشی هەردووکمان بە بوونی زەواجی ئێمەوە 400 غرام ئاڵتونی بە هەدیە بۆ بووکێکی کردووە. من ئەو مەسەلەی ئار من قەناتم بەوە نییە ئەو مصطلحە بەکار بێنم و خەلکێکیش هەبووە کە چەبووە نەک لە سلێمانیش هەبووە لە ناوچەکانی تریش هەبووە حتا هەبووە غەیرە کوردیش بووە معلومات غەیرە کوردیش بووە پێکەوە قسەمان کردووە تەفاهم هەبووە لێک نزیک بوونەوە هەبووە بەس نەگەشت ئەخیرە نەگەشتین نەگەشتن تا ئەو ئەنجامەوە کە بە یەکتر بگەین. ئەوەی تۆ ئەڵێی نموونەی تریش هەیە. من ڕێزم هەیە بۆی، من ناتوانم موستەڵحی ئار بەرامبەری ئەو هیچ کەسێ بەکار بێنم. من خۆم لە حەیاتی خۆما ئەو شێوەی تۆ ئەڵێی لەوانەیە وەرم نەگرتبێ و من بە هیچ کەسێکیشم نەداوە، بەڵام بە تەفاهوم لە یەکتر تێ نەگەیشتووین، ئان نەمانتوانیوە ئیدامە بە عیلاقاتی خۆمان بدەین، لەوێ کۆتایی پێ هاتووە. ئەو مستەڵەحە من ناتوانم بەرامبەر هیچ کەسێ بەکار بێنم. ئەزانی نەخۆشترین شت ئەوە کە ئینسان ڕەزا قوڕس بێ، بە تایبەتی گەنج کوڕ ڕەزا قوڕس بێ لە لای کچەکان. یانی ئەو کوڕێک کە ڕەزا قوڕس بێ لە لای کچەکان بەراستی پێم وایە پێداچوونەیەکی جدی بە خۆی بکا و زۆر بێ شانسترین کەسە لەسەر ڕووی زەمین. ئەزانی من لەوایە شانسم هەیە کە دلێکی پاکم هەیە، زۆر کراوەم، هەموو کەسێکم خۆشەوێ. هەوڵ ئەدەم هەر کەسێک ببینم بە زەردەخەنەوە تەعامولی لەگەل بکەم و لە باوەش بگرم و ینی قسەی خۆشمان لە بەینیا هەبێ. زۆر کەس هەیە زۆر کەس هەیە لەوانەیە لە بێیەکا پەروەردە بێ حەتا خۆشەویستی و تەقدیری باوکیشی نەچێشتبێ. ئەو کەسە بەردەوام تینوویە بۆی هەر کەسێکی وا بینێ لەلای لەلای ئەو جێگای سەرسوڕمانە. کە دەوروبەری هەموو معقدن کەسێک بەم کراوەیە بێت لەوانەیە ئەو بە نقطە ضعف لەو کەسە تێبگا. لەوانەیە بە کرانەوەی خۆم و بە تێگەیشتن خۆم و بە تەفاهومی خۆم لەگەل دەوروبەرم زۆر جار لەوە تەسیەشم دابێ. لە NRT هەمووی هاوڕێ منن هەمووی بەس ئەوانەی کە زۆر نزیکن لە یەکترەوە شوان شوانە شوان عادل ئێستا شوان هەرکی کە شوان هەرکیش پێشتر هەر یەکترمان نەناسی لە شوێنی تر. موراد سورکی، هەکار ئامێدی، کارزان، یادگار، کاوە، یانی ئەوان هەموو ڕەفیقی منن. مەریوان حەسەن، پێشتر هێرشیش هەبوو هێرش سەنگەری لە NRT. من خاوەن کۆمپانیا نیم، بەڵام من حەزێکی هەیە کە جارێک لە جاران ببمە بازرگان. یانی ئەوە حەزی منی مناڵییە، لە پاڵ حەزی ئیعلام هەوڵیشم بۆ داوە، هەر لە مناڵییەوە هەوڵم بۆ داوە. لە شتی وردە وردەم دەست پێ کردووە. فرسەیەکم بۆ هاتە پێش لە پێش ساڵ یەک ساڵ دوو ساڵی ڕابردوو کە وەکالەتێکم وەرگرتووە نەک کۆمپانیا، وەکالەتێکی قاوەم وەرگرت لە شاری سلێمانی دەوروبەری. بەس ئەوەش بێ شانسی بووە، یانی ئەو کاتێک کە من وەکالەتم وەرگرت مەوادەکەم هێنا کە کەوتمە ڕێککەوتن لەگەڵ کۆمپانیایەکی تورکی بۆ ئەوە بینین ئەو کاتە دەوام نەما، دەوامی زانکۆ مەدرەسەکان بەرەو گەرما ڕوویش کە بەرەو گەرماش ئەڕوا لێرە قاوە و شتە زۆر ڕەواجی نامێنێ. دواتر ئەزمەی ئیقتیسادی هاتە سەر، خەڵک پارەی نەما، کێشەی مووچە هاتە پێشەوە. ئەوە بوو یەکێک لە هیواتەکانی من، بەڵام من تموحێکە من هەوڵی بۆ ئەدەم. تەبەن لەوەیە من لە ناو ناوچەکەی خۆم بێ شانسم، زۆربەی نهێلیەکان دەنگیان خۆشە گۆرانی ئەڵێن، گۆرانی فلکلۆریش ئەڵێن. هەموو ساڵێکیش ڤیستیڤالی فلکلۆری هەیە لە ئامێدی، زۆربەی بەشداربووەکانیان نهێلین، گەنجەکانی نهێلی خەلکی نهێلین. هەتا باوکیشم هەندێک جار گۆرانی ئەڵێ، بەڵام ئەو شانسم نییە من گۆرانی ناڵێم. هێ تەبیعی من حەقی منە و حەقی هەر کەسێکە زۆر لە خۆی ڕازی بێ، هەیە لە خۆ ڕازی نەبم، قەناعەتم بە خۆم نەبێ، بڕوام بە خۆم نەبێ، کەسێک بم چۆن ئەتوانم گەشە بکەم، چۆن ئەتوانم پێ بگەم؟ ئەگەر کەسێک بم لە ناو خۆما قەناعەتم بە خۆم نەبێ، کەسایەتیەکی لەرزۆکم هەبێ، جدیم نەبێ، خۆم خۆش ناوێ، هیچ هەوڵدانێکی کەم بۆ گەشەکردن و پێشکەوتن. زۆر زۆریش لە خۆم ڕازیم. هاوسەرەکەم زۆر خۆشەوێ، NRT شم زۆر خۆشەوێ. من ئامادە نیم یەکێکیان بکەمە قوربانی ئەوی تر. لەبەرئەوە هاوسەرەکەشم زۆر تەفاهم لەگەل منەکە. ئێستا مەسەلەن من لێرەم ئەو لە دهۆکە، لەلای ئەو زۆر ئاساییە، لەبەرئەوە ئەزانێ ئەمە ئیشەی منە. بەرەو ئەزانێ من لە ئێن ئار تی چەند ئێن ئار تیم خۆشەوێ و ئێن ئار تی چ کەنالێکە کاریگەری ئێن ئار تی لەسەر خەلک و ئەو ئیشەی ئێن ئار تیەکە من هەردووکیانم خۆشەوێ بەڵام جیاوازە خۆشەویستی بۆ هاوسەر و خۆشەویستی بۆ پیشەکەت من دوو شتی جیاواز.